پۆلیسی سلێمانی بەر لە سێ ڕۆژ وێنەی تۆمەتبارێکی بڵاو کردەوە و داوای کرد هەرکەس زانیاری لەبارەی شوێنەکەی هەیە ئاگاداریان بکاتەوە بۆ ئەوەی دەستگیری بکەن. کەچی عەبدوڵای کوێخا موبارەک و کوڕێکی کە تۆمەتبارن بە کوشتنی کارمەندێکی ئاسایش بە بەرچاوی هێزامنیەکانەوە دەسوڕێنەوە و کەسیش لێیان ناپرسێ، نەک هەر ئەوە ڕۆژی شەما ڕێباز حەملان یاریدادەری سەرۆکی حکومەتی هەرێم بۆ ئۆتۆمبیلی جامڕەشەوە چووە ماڵەکەی لە چەمچەماڵ. ڕێباز حەملان نووسیبێتی دەبێت یاسا ڕێزدەگیرا و کارا بێت وەک ئەوەی کە لەگەڵ تۆمەتبارێک دانەنیشتووە. دادگای چەمچەماڵ ڕۆژی 20 ئازاری ئەم ساڵ فەرمانی دەستگیرکردنی بۆ عەبدوڵای کوێخا موبارەک و کوڕێکی بەناوی بتوێن دەرکرد بە تۆمەتی کوشتنی کارمەندێکی ئاسایشی چەمچەماڵ بە ناوی محەممەد عوسمان. ئەوە 6 مانگە دادگا بڕیارەکەی دەرکردووە، بەڵام نەخۆی و کوڕەکەی ئامادەن بچنە بەردەم دادگا و نێزامنیەکانی زۆنی سەوزیش توانیویانە دەستگیری بکەن. بە جۆرەی زانیاریەکانی ڤیۆکەی لە هەرێمی کوردستان نزیکەی 500 تۆمەتبار هەن، هێزامنیەکان ناتوانن دەستگیریان بکەن، یان هەڵهاتوون یان چوونەتە پەنای پارتی وێچێتی و داڵدەدراون. عەبدوڵای کوێخا موبارەکیش کە پێشتر ئەندامی جەڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان بوو نزیکەی ساڵێکە بووە بە پارتی، ناوەڕاستی مانجی ڕابردوش پارتی هێزێکی سەربازی بۆ دروست کرد و برایەکی کرد بە ئەمر فەوجی هێزەکە. ڕێباز حەملانیش کە چەند ساڵێکە بووە بە پارتی، سەردانەکەی بۆ لای عەبدوڵای کوێخا موبارەک بۆ هاوخەمی بووە کە بەر لە چەند شەوێک وەک خۆیان دەڵێن بە موشەکی ڕشکراوەتە سەر ماڵەکەی. هاوڵاتیان ئەم ڕووداوانە دەبینن، بۆیە زۆر جار دەڵێن تۆڕەکی حکومەتی هەرێم ماسیە بچووکەکان دەگرێت نەک ماسیە گەورەکان.